Digel nêzîkbûna hilbijartinên nîvdem li Amerîka kampênên Komarî û Demokratan germ dibin. Dayika xortekî Îranî gaziya alîkariyê dike di hewlekê de ji bo pûçkirina hukmê îdamê li ser kurê wê. Û Dengê Amerîka pêdaçûnê dike li ser rêkeftineke hikûmeta herêmê ji bo dabînkirina sûtemeniyê ji hawlatiyan re. ئازیزان لە واشنتن دیسیەوە سڵاوتان لێبێت. سڵاوی ئاسۆ جەبار و هاوکارم دەخیلی شەمۆتان لێبێت. شاد بووینەوە بە دیدارتان لە بەرنامەیەکی دیکەی کورد کۆنێکشن کە پەخشەکەمان دەچێتە سەر کەناڵی ئێن ئاڕ تی و لە سەرجەم سەکۆ میدیایەکانی دەنگی ئەمریکاوە دەتوانن بینەرمان بن. و سڵاڤێن گەرم ژ من هەر شاد بن. هەڵبژاردنە گرنگەکانی ناوەڕاستی خولی کۆنگرێس لە ئەمریکا کەمێک زیاتر لە هەفتەیەکی ماوە. هەڵبژاردنەکانی هەشتی ئەم مانگە دیاری دەکات کە ئایا دیموکراتەکان زۆرینەی خۆیان دەپارێزن یان کۆمارییەکان دەست بەسەر دەسەڵاتی ئەنجوومەنی نوێنەران و ئەنجوومەنی سیناتدا بگرن، بەڵام ئاڵنگارییە ئابووری و شارستانییەکان بەهێزن. دەنگدانên pêşwextên hilbijartinên nîvdem yên heştî mijdarê li seranserî Amerîka tên birêvebirin. Heftiya borî Serokê Amerîka Joe Biden û neviya wî Natalie li wîlayeta Delaware dengên xwe dan. Piraniya wîlayetan ji bo berbijêran bi ewle ne. Bi tenê çend wîlayetên yek alîker hene, yên ku rastiya balansa hêzê li Washington diyar dikin û Georgia jî êk ji wa ye. Sînatorê nûkeyê Demokratan Sînator Raphael Warnock di pêşbaziyê de digel lîstikvanê berê futbolê Herschel Walker wekî gelek pêşbaziyên diyê nav sale ji berxwebirina zarokan babetekê berçav e. Derbarê ji berxwebirina zarokan hûn dizanin ez Krîstiyan im, min bawerî bi jiyanê heye û ez vê yekê dibêjime xelkê jî. Georgia wîlayeteke ku rêzê li jiyana mirovan digire û ez ê bibime sînatorek ku vê yekê biparêzim. Du jinan Walker tawanbar kir ku ewî pare dayne wan da ku zarokên xwe ji ber xwe bibin. Di heman dem de Warnock dibêjît pêdivî naket ku hikûmet beşdariyê di vê prosa biryardanê de biket. Jûrên nexweşan gelek biçûk û teng in ji bo jinekê, bo dixtorên wê û hikûmeta Amerîka. Em niha şahid in ku çi diqewime dema siyasetmedar ku piraniya wan zelam in li jûra nexweşan kum dibin. Demokrat ditirsin ku dengên wîlayeta Georgia bi dest ve neînin, ji ber ku li vê dawiyê li demê ku mîkrofona rêveberê piraniya li civata sînatoran Chuck Schumer ya vekirî bû, digote Serok Joe Biden ku partî di metirsiya ji destdana kursiya de ye. Rêberên komariyan dibêjin dibe ku ew desthilatê bi dest bêxin. Ez bêjim ku Demokrat wê di heştî mijdarê de bersivek hişk werbigirin sebaret bilindbûna enflasyonê, tawanên zêde û sinorên vekirî. Eve ne ew tişt in yên ku xelkê Amerîka dixwaze. Ez hêvîdar im ku Komarî yasayek baş derbikin û Joe Biden jî wê îmze bike. Demokrat dibêjin divêt mafê jiberbirinê zarokan hebît û Komarî bi şêweyekî berfireh li dijî wê ne û gelek sedem hene ku dengderan ber bi sindoqên dengdanê ve bibet û alîkar bin ji bo mana partiyê li ser desthilatê. Zarok jiberxwebirin pirsgirêkeke rastî û mezin e û azadiyên me yên bingehîn Mebesta min ew e ku ka kî dê biryarê did, gelo jin û dixtorên wê yan jî siyasetmedarên Washington? Ji aliyê dîrokî ve Partiya Serokî her car dehan kursiyan li Civata Nûneran û çendîn kursiyên sînatoran jî ji dest ded û wisa balansa hêzê li Washingtonê diguherît. Eger ku her wisa di van hilbijartinan jî de berdewam bît. Ji bo raporta Arash Arabasadî hatî nimayî Dengê Amerîka. Tundûtîjiya siyasî sîbera xwe xistiye ser hilbijartinên nîvdem li Amerîka piştî êrîşa li ser malxweyê Seroka Civata Nûnerên Amerîkî Nancy Pelosi. Serok Biden û mezina rêberên partiyên siyasî daxwaza dawî înana tundûtîjiyan dikin û dibêjin êrîşên li ser siyasetmedaran dibine sedemê dûberekiyê û gelek metirsîdar in li demê ku hilbijartinên gelekî giring li Amerîka tên encamdan. Serokê berê yê Amerîka Barack Obama jî got, Hinek ku di desthilatê de ne yan jî dixwazin bikevin desthilatê kar dikin ji bo ku ji bo dirustkirina wê dûberekiyê. Komariyan jî xema xwe li hember wê rûydanê diyar kiriye. Mike Pence cêgirê serokê berê yê Amerîka got, Divêt lê xweşbûn nebe li hember tundûtîjiya li dijî karbidestan yan jî kesûkarên wan. ڤاڵ دێمینگس کە ڕکابەری مارکۆ ڕۆبیۆ دەکات بۆ کورسیەکەی لە ئەنجومەنی سینات بۆ ولایەتی فلۆریدا، لە هەڵمەتی بڕۆنە دەرەوە بۆ دەنگدان ڕوویکردە دەنگدەرانی کۆمەڵگەی ئۆرلاندۆ وەک دەستپێکی هەڵمەتەکە. بەرپرسی پێشووی پۆلیسی ئۆرلاندۆ کە لە بەرامبەر ڕۆبیۆدا دۆڕا، داوای سێ کە داوای سێیەم خولی شەش ساڵەی خۆی لە ئەنجومەنی سینات دەکات، وەک کۆمارییەک خۆی بۆ سەرۆکایەتی ئەمریکا لە ساڵی 2016 دا کاندید کردبوو، بەڵام سەرکەوتوو نەبوو. ئەم هەڵبژاردنە بەهۆی پرسی هەڵاوسانی ئابووری و لەباربردنی کۆرپەلە و بەرزبوونەوەی نرخی کاڵاکان، ڕکابەرەکان کەوتوونەتە بەردەم ئاڵنگاری و هەستیارییەکی بێوێنەوە. دگەل نێزیکبوونا ڕۆژا هەڵبژارتنێن نیڤدەم توندوتیژیا سیاسی مژارە هەری گەرما کو دێ کاریگەریێ بکە سەر دەنگدانێ. گەلۆ ڕایەدارێن دموکرات و کۆماریان چ دبێژن و چاڤێ مە لە سەر چەند ویلایەتانە هەتا کو بزانن کا کۆنترۆلا کۆنگرسێ دێ د دەستێ دموکراتان دە بمینە یان نە. هەڤکار سیروان قەچۆ پێداچۆنێ دکە. سیروان سپێدە باش بەری ئەم بەحسێ وەیە مەسەلا توندوتیژیێن سیاسی بکرد من دخواست ئەم بپرسم شتە بپرسم قەی چاڤێ مە لەسەر چەند ویلایەتانە یان کیش وان ویلایەتانە هەتاکو ئەم بزانن کۆنترۆلا وی ئاڤاهیە کو لە پشتە نها تو لە وری وێ دە دەستێ کێ دا بمینە لە دو سالن داهاتی. ڕۆژ باش دەخیل بڕاستی ئیرۆ سێشەمە سێشەما بێ وەک ڤان چاغا وێ بریار لە سەر وێ یەکێ بێ کا وێ کی پڕانی بێت وێ ئاڤاهیا پشت مدە نها نەخویای ئیرۆ ڕۆژێک مژ ل واشنتۆن دەخیل دیارە لێ لێ ئەز ئەز ل پێشیا کۆنگرسێ مە تشتەکی بالکێش ئەوە کو نها پێشبازی هاتیە سەر چار ویلایەتان ئەریزۆنا یەک ژ وانە یەک ژ ویلایەتێن گرینگە پێنسلڤێنیا جۆرجیا و هەروها ویلایەتا نیڤادا ل ڤان دەرا حەتا نها ل گۆر ڕاپرسینان پێشبرگ ل ئۆرتا هەر دو ئالیا دە نێزیکێ هەڤ دە ئۆرتا کۆماری بەربژارێن کۆماری و دموکراتان دن ئەڤ هەر چار ویلایەت چارەنووسا چارەنووسا هەلبژارتنێن سیناتۆ یێ هەلبژێرن ل ڤر تەنێ دەخیل وەک تەژی گۆت ئەم تەنێ بەحسا پێشبازیا هەلبژارتنێن سیناتۆ یێ دکن ژبەر گو وەکو بینەر ژی دزانن د ڤان هەلبژارتنێن نیڤێ دەمێ دە گەلەک تێن کرن ل هم یا جڤاتا نوونەران هم ژی یا جڤاتا سیناتۆران یا هم ژی یا فەرماندار و حاکمێن ویلایەتان و هەلبژارتنێن خۆجیهی. لێ li vê dekê behs ya hilbijartinên Sînato ye ku bi rastî heger komarî hatin û du ji van çar wilayetê ku min bi nav kir bi dest xist, êdî wê ew bi ser kevin, wê bibin piranî di civata Sînato ye ku niha wek hev e. Niha di kongresa niha de 50 sînatorên komarî hene, 48 senatorê demokrat hene, lê dî senatorê serbixwe hene ku ew jî di kakosê demokrata de ne. Ji ber lo wek hev e. Niha ji ber lo Kî du ji van ji van wîlayetan bi dest bixe êdî di sala bê de wê kongres yanî civata sînatoyan di destê wan de ba. Her çar jî girîng in û nêzîkê hev in. Helbete û du salan jî wê bidomîne heta ku hilbijartinên dî yên serokatî tê kirin li gel wan jî hilbijartinên kongresê. Sîrwan min dixwest em behsê hindê bikin ku ew tundûtîjiya bûye berî çend rojan li dijî malxweyê Nancy Pelosi ku seroka civata nûneran e Û gelek carî jî siyasetmedar dikevine ber tundûtîjiyan. Li ser wêna rayedarên partiya çi dibêjin? Bi giştî vê yekê tundûtijiyê vê tundûtijiyê rexne dikin ji ber ku ev tundûtijî ne tenê bi êrîşa ser Paul yanî hevjînê Nancy Pelosi bû berî çend rojan li bajar li wîlayeta Kalîforniya lê li gelek bajaran jî bûyerên tundûtijiya siyasî berî hilbijnatinê çêbûye. Û ev dem ji 2020 û vir de zêde bûye. Nuha pispor wê yekê dibêjin ku em ditirsin di roja heştê heyvê de jî anku heştê mijdarê ev yek zêdetir bibe. Lê tişta baş ku nuha rêberên her du aliyan çi Serok Joe Biden yan jî Serokê berê Barack Obama yan jî Serokê Komarî yê berê Donald Trump gişa bi tundî ev yek rexne kiriye û dibêjin ku çê nabe tundûtûjiya siyasî ne bibe beşek ji gotara hilbijartinê ne jî bibe beşek ji danûstendina miştûmirên siyasî li ser erdê. Ji ber wilo ez dibêjim ji niha Û di van heft rojê bê de dexîl wê piraniya rêberên komarî û demokrat li ser vê yekê bin ku li Amerîka welatekî demokrat e, hemû nerîn ku divê di prosesa dengdanê de beşdar bin û rê li ber xelkê vekirî be ku êdî bi azadî dengê xwe di roja dengdanê de bidin. Belê Sîrwan spas em ê hêjta pêdaçûnê bikin. Spas Sîrwan Qeşo rastexwe bi me rabû û hilbijartinên demê nîvê Nîvdem yan jî midterm ku li Amerîka dibêjinê her du salan carekê yan li sêşembûa yekem a mijdarê tên encamdan ji bo hilbijartina 435 endamên civata nûnerên Amerîkî di kongresê de û herwesa yek. یەک ژ سێ یا ئەندامێن جڤاتا سیناتۆران جی û bi sedan karbidestên wîlayetan hevdem. Şer li ser hindê ya ka Demokrat yan Komarî wê kontrola Kongresê bikin di du salên dahatî de. Demokrat dibêjin tirsa mezin li ser demokrasiyeta welat ye gelo ev rast e û gelo em çaverêy çi bikin rewşa xiraba aborî wê di qazanca Komariyan de be yan na di van hilbijartinan de. Bi me re baştirîn kes ku em van pirsyaran arasteyê wî bikin Doktor Kirmanc Gundî birêveberê beşê perwerdeyê û profesor li Zankoya Tennessee State niha ji Nashville rastexwe bi me re ye. Beyanî baş Doktor dizanim beyanî zû e lay to belam hezim dekir bizanim aya rast e ke demokratekan delên demokrasî Emerîka êsta la naw sindoqê dengdan da debê ta çendê eme rast e? بە هۆی ئەوەی کە ئەگەر وابێ کۆنترۆلی کۆنگرس بکاتە دەستی کۆماریەکان. بە شێوەیەکی گشتی خەڵکی ئەمریکای 56% ی کە زۆرینەیە وا تێدەگا کە مەسەلەی دیموکراسی گەورەترین کەوتۆتە بەرامبەر گەورەترین گرفت و لە هەمان کاتیش 44% ی کۆی گشتی دەنگدەران لەو باوەڕدانە کە مەسەلەکە ئابووری بە هەمان شێوە کەوتۆتە قەیرانەکی دژوار لە بۆ خەڵکی ئامریکایە، بەڵام بە شێوەکی گشتی 69% ی دەنگدەران بیر لە ئابووری دەکەنەوە، پێیان وایە ئابووری ئامریکایە ئابووریەکی ناتەندروستە. تۆ ملاحەزە بفەرمووی لە بابەتەکانی ئابووری، لەباربردنی منداڵان، crime، تاوان، بابەتی چەک، بابەتی کۆچەران، تەنیا بابەتی لەباربردن خەڵک زیاتر ئەویش زیاتر ژنەکانن پشتگیری لە کۆمار لە دیموکراتەکان دەکەن 70% ی کۆماریەکان لە خەمی ئابووریدانە 29% یان ئاوها تا ئەندازەیەک قسە لە بابەتی گرفتی دیموکراسی دەکەن لە لەو حالەتە لە نەزەر بگری دوایی بە شێوەکی گشتیش خەڵکی ئامریکایە زیاتر لە خەمی ئابووریدایە ڕاستە مەسەلەی دکتۆر با ببورە با قسەکەت ببڕم ئێستا پرسیاری یەکەم ئەوەیە مەسەلەی ئەوەی کە دیموکراتەکان دەڵێن دیموکراسی لە خەتەردایە تا چەندی ئەمە ڕاستە ئەگەر کۆماریەکان زیاتر بێنن دەنگی زیاتر بێنن بۆ کۆنترۆلی کۆنگرس. هیچ گومانی تێدا نیە دیموکراسی هیچ وەختێک یەنی لەوەتای پێم وایە بەو جۆرەی کە president کەنەدیان کوشت بەو حالەتە هێشتاکە وەکو ئەو ڕۆکانێ دیموکراسیەت نەکەوتۆتە ژێر هەڕەشە لە ئامریکای هۆکارەکەشی ئەو مەزهەبە شەخسیەیە کە ترەمپ دروستی کردیە بە جۆرەک بە هیچ جۆرەک باوەڕی بە مەسایلی دیموکراسی نیە و ڕۆژانە دەیبینی هەفتە نیە کۆبوونەوە لەگە خەڵک نەکاتن و جۆرە داستانگەلێکی جەعل و ناڕاست و درۆ خەڵک هان دەداتن هەتا مەسەلەی لێدانی هاوسەری پەلۆسی لە نەزەر بگری. هۆکارەکەی دەگەرێتەوە ئەو قسە توندانە ئەو هێرشانەی ئەو ترامپە دەیکردە سەر پەلۆسی. دیموکراسیەت لە ژێر هەڕەشەدایە، بەڵام قسەکە لێرە ئەوەیە لێرانە تەنیا دیموکراتەکانن زیاتر لە خەمی دیموکراسیدانە، مەسەلە دەبینی لەلایەن کۆمارییەکان ئەوانەی زۆرینەشن ئەو ڕۆکانەی کاندیدن بۆ کۆنگرێس، هەواداران یا کاندیدەکانی ترەمپن کە بە هیچ جۆرێک مەسەلە نە بەهای ئەخلاقی بەلایانەوە گرینگە نە بەهای سیاسی کۆمەڵایەتی بەلایانەوە گرینگە تەنیا کۆنترۆلی کۆنگرێسە ئیدی لە حالەتێکی ئاوهایی کەسانێکی بەو زهنیەتە کۆنترۆلی کۆنگرێس بکەن هەرچۆنیان وەسف کەی دکتۆر ئەندازە لە خەمی دیموکراسیدا بن. هەرچۆنێک وەسفیان کەی و من لە قسەکانی جەنابت تێدەگەم و وەکو جەنابت دەناسم کە لایەنگری دیموکراتەکانی بەڵام ئێستا نا نا لێرە بابەتی قسەکە بەرچاو بەڵێ. بەڵام ئێستا بابەتی ئابووریە کە بابەتی هەرە گرنگە دەزانم خرابی ئابووری خەتای بایدن و دیموکراتەکان نیە بەڵام ئێستا لە قازانجی ئەواندا دەبێ بڕیاردەر دەبێ لەسەر ئەم هەڵبژاردنانە؟ کاکێ دەخیل بایدن هەندە ئیشی گەلە باشی کردیە لە ماوەی لە بەتایبەتی لە ساڵی لە ساڵی 2021 4.6 ملیۆن نوێن ئیشی نوێی دروست کردیە لایحەی تەوەڕوم inflation هەڵاوسانی ئابووری درێژخانی نوێکردنەوەی ژێرخانی ئابووری لێبوردەیی قەرزی قەرزی تەلەبان بەڵام. ئەو جارەی کە نرخی نەفت بەرز بۆوە بایدن بە تەنێ لێ بەرپرسە ئەویش هۆکاری ئەو بەرزە ئەو ئەو پێوەندە ناتەندروستەیە کە لەگەڵ محەممەد بن سەلمان دروستی کرد ئەو کاتێک کە کاندید بوو بایدن هێرشی کردە سەریان کە هاتە سەریشان مەسەلەی خاشوجی جارێکی دیکە زندی کردەوە کە کەس نەیزانی بۆ چ مەبەستێکە چونکە گە مەبەستی وی ئەوە بیتن مەسەلەی مافەکانی مرۆڤ بیتن بەو جۆرەی کە ئەو ئەفغانستانی بەجێهێشت و دەیان کەس لە نەتیجەی سیاسە بڕیاری غەڵەتی وی گیانیان لەدەستدا ئەوانیش مافە ئەوانیش مرۆڤ بوون و مافیان هەبوو باشە دکتۆر لەبەر هەندێ ئەو جارە ئەگەر کۆما دۆ دیموکراتەکان بدۆڕێنن تەنێ و تەنێ دیموکراتەکان بەرپرسن لەوەی کە نەیانتوانیوە پەیامەکی ڕۆشن بە خەڵکی ئامریکایە بدەن. دکتۆر تۆ باسی ڕاوەرگرتنەکانت کرد، ڕێژەکان باست کرد، تۆ پێت وایە یان پێم وایە تۆ بڕوات بەوە هەیە کە ڕاوەرگرتن دروست دەکرێ وەکو تا ڕادەیەک ڕاست دەرچن. پێشبینی چی دەکەی بە تایبەتیش لە ویلایەتەکانی وەکو پەنسیلڤێنیا، جۆرجیا، نیڤادا کە ئاریزۆنا کە کاک سیروان باسی ئەوەی دەکرد تا چەندێ ئەمانە بڕیاردەر دەبن، تا چەندێ کاریگەری لەسەر یان یان ئەو ڕاوەرگرتنانە ڕاست ئەبن؟ ئەو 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 ویلایەتانەی ئاماژەت پێکردن یەکلاکەرەوە دەبن لە زۆرینەی کۆمارییەکان یا دیموکراتەکان لە لە سێنات بەڵام دیسانیش ڕاستی میللەتی ئامریکایە دەنگدەران هەلبەت بە جۆرەک لە لە خەتی حزبی دابەش بووینە بە هیچ جۆرەک سەرنج نادەنە ئەوەی چ کەسێک باشە لە بۆ کارکردن چ کەسێک باشە کە بەرژەوەندییەکانی میللەتی ئامریکای لە نەزەر دەگریتن هەتا ئەوەی ئەوانە دەیانەوێ بەس کۆنترۆلی هەردوولا دەیانەوێ بەس کۆنترۆلی کۆنگرێسیان لە دەست بمینێتەوە کە ئەوەش بڕوا ناکەم لە لە دوورمەدا لە خزمەتی بەرژەوەندییەکانی ئامریکا و خەڵکی ئامریکایە دابیتن. دکتۆر کرمانج گوندی سەرۆکی بەشی پەروەردەیی و پرۆفسۆر لە زانکۆیا تەنەسی ستیت لە ناشڤڵی گەلکی سوپاستت کن و سوپاس ئەزانم مە گەلکی زوو توش خەوی ڕاکرد سەر سەرێ من سەر سەرێ من کاکە دەست خۆش سپاس. سەر سەرێ من. جۆ بایدن، سەرۆکی ئەمریکا ڕۆژی دووشەممە کۆمپانیاکانی نەوتی تومەتبار کرد بەوەی کە قازانج لە داگیرکارییەکانی ڕووسیا بۆ سەر ئۆکرانیا دەکەن. لە لێدوانێکیدا لە کۆشکی سپی، بایدن ڕەخنەی لە کۆمپانیا گەورەکانی نەوت گرت کە بەهۆی بەرزبوونەوەی نرخەکانەوە قازانجێکی گەورە دەکەن. لەم ماوەیەدا ئەمریکییەکان بۆ پڕکردنی بەنزین و گازی ئۆتۆمبیلەکانیان پارەیەکی زۆرتر و زیاتر دەدەن. بایدن بەنیازە باج بخاتە سەر کۆمپانیاکان ئەگەر بەرهەمەکانیان زیاد نەکەن. ئەم لێدوانەی بایدن دوای ئەوە هات کە کۆمپانیاکانی بەرهەمهێنەری نەوت و گاز لەوان لەوانە ئێکسۆن مۆبیل و شیڤرۆن قازانجێکی یەکجار زۆریان کردووە. شارەزایان دەڵێن هەر یاسایەک بۆ سەپاندنی باجی نوێ بەسەر پیشەسازی نەوتدا پێدەچێت قورس بێت بەبێ گوێدانە ئەوەی کێ کۆنترۆڵی کۆنگرێس دەکات. ئیدارەی بایدن هەنگاوی ناوە بۆ دابەزاندنی نرخی سوتەمەنی. دادوەرên Dadgeha Bilind a Amerîka gumana xwe diyar dikin li hember rewayiya rêbazên wergirtinê li zankoyan li ser binemayên nijadî. Dadgeha Bilind guhdariya du keysan kiriye, yek ji wan a wergirtin li zankoya Harvard û ya duwem jî li zankoya North Carolina. Reng e biryarên dadgehê bernama wergirtina xwendikarên nû yên reş û yên bi esl ji welatên Emerîka Latîn aloz bike. Dadwerekî berevankarê dadweran yan dadgehan daxwazê ji zankoyan dike heta ku rêbaza bêalîbûna nijadî peyrew bikin li demê wergirtina xwendikarên nû. دەنگی ئەمەریکا، سەرچاوەی متمانە پێکراوی هەواڵ و زانیاری. لە ماڵپەڕ و تۆڕە کۆمەڵایەتیەکانی دەنگی ئەمەریکاوە ئاگاداری هەواڵ و گۆڕانکاریەکانی جیهان بە. لە گرتەیەکی ڤیدۆییدا کە ڕۆژی دووشەممە بڵاوکراوەتەوە، دایکێکی ئێرانی دەڵێت کە کوڕە 22 ساڵانەکەی لە دانیشتنی سەرەتایی دادگادا لە ئێران سزای لەسێدارەدانی بەسەردا سەپێنراوە و پارێزەرەکانی لەلایەن دادگاوە دوورخراونەتەوە. ئەو ژنە بە ناوی مەعسومە ئەحمەدی لە ڕاپۆرتە میدیایەکاندا داوای هاوکاری و پشتیوانی کردووە و ڕایگەیاندووە دەسەڵات دەیانەوێت ئەو سزایی. ئەو سزای لەسێدارەدانە بەسەر محەممەد قوبادلودا بە خێرایی جێبەجێ بکەن، بەڵام دەسەڵاتی دادوەری ئێران ڕۆژی دووشەممە ڕەتی کردەوە کە تا ئێستاکە فەرمانی دادگاکە دەرنەچووە کە بە وتەی خۆیان لە کاتی ئاژاوەگێڕەکاندا دەستگیرکرا و تومەتباریان تومەتبارە بە لێدان و کوشتنی ئەفسەرێکی پۆلیس بە ئۆتۆمبیلەکەی و بریندارکردنی پێنج ئەفسەری دیکە. ئاژانسی هەواڵی نیمچە فەرمی تاران ڕایگەیاند، دەسەڵاتی دادوەری وڵاتەکە دادگاییکردنی گشتی لەسەر نزیکەی هەزار کەس ئەنجامداوە کە بەهۆی نائارامییەکانی تارانەوە تومەتبارکراون. و شەش هەفتیان پشتی دەرکەتنا خۆپیشاندانان لە دژی کوشتنا ژینا ئەمینی di زیندانەکا پۆلیسی ئەخلاقیی کۆمارا ئیسلامییا ئیرانê de îro û duh jî li çend bajarên nav Îranê xwepêşanderan daxwaza azadiyan kir. Çend vîdyoyên wan xwepêşandanan gihane Dengê Amerîka. خۆپیشاندانەکان بوونەتە زنجیرەیەکی مرۆیی لە سەرانسەری جیهان و هەزاران ئێرانی و لایەنگرانی ئازادییە سیاسییەکانی ئێرانی بەیەک بەستۆتەوە. لەگەڵ گردبوونەوەکان لە ئۆسلۆی نەرویج، لە پراگ، لە گۆڕەپانی ترافالگار لە لەندەن، لە مۆڵی نیشتیمانی ئەمریکا لە واشنتن دی سی، لە لۆس ئەنجلسیش ئەمریکیە بە ڕەگەز ئێرانیەکان هاتوونەتە دەرەوە تا داوای ئازادی و دیموکراسی و دادپەروەری لە ئێران بکەن. جیهان بە چاوی خۆیان بینیویانە کە ڕژێمی ئێران چەند هاوڵاتیانی خۆیان دەکوژن، کچان و کوڕان و گەورەکان دەکوژن، دەچنە قوتابخانە، کچ هەڵدەگرن و دەستدرێژی دەکەنە سەریان، دەستگیریان دەکەن، ئەوە نامرۆڤانەیە. ناتوانین لە دەستی دیکتاتۆرەکاندا ببین، بمانکوژن، ئەمە شتێکی باوەڕپێنەکراوە، هەموومان دەبینین کە پوتین لە ئۆکرانیا چی دەکات، ئەم ڕژێمە لە ئێران یارمەتی ڕووسیا دەدات بۆ کوشتنی ئۆکرانیەکانیش، دڵمان خوێنی لێدێت. خۆپیشاندەرێک کە نەیویست ناوی تەواوی بدات، چونکە دەڵێت دەترسێت لەسەر هاوڕێکانی کە هێشتا لە ئێرانن، دەڵێت لە سەرەتای دەستپێکردنی خۆپیشاندانەکانەوە زۆر کەس پەیوەندیان لەگەڵ خێزانەکانیان لەدەستداوە، داوای دەستگەیشتن بە ئینتەرنێت بەبێ بەربەست دەکەن. 12 ساڵ لە ئێران ژیاوم و ئەمڕۆ لێرەم بۆ پشتیوانیکردن لە گەلی ئێران. ئازادیان دەوێت و بۆ ئازادی خەبات دەکەن. لە شاری نیویۆرکیش هێڵین کەمالی یارمەتی رێکخستنی ناڕەزایەتیەکان و خۆپیشاندانەکانی داوە بە هاوبەشی و شانبەشانی ئەمریکیە ئۆکرانیەکان. پێم وایە ئێمە لە ئیستادا دۆخێکی زۆر هاوشێوەمان هەیە بەو مانایەی ئێمە تاکە دوو نەتەوەین کە لە ئیستادا لەلایەن دیکتاتۆرە دڕندەکانەوە چەوسێنراوین. من پێم وایە بە یەکخستنی هەوڵەکان بە یەکەوە دەتوانین دەنگی تاکەکانی وڵاتەکانمان بەهێزتر بکەین و ڕووناکییەک بدرەوشێنینەوە لەسەر ئەو پرسانەی کە لە دەرەوەی وڵات دەگوزەرێن. گەیشتووەتە ئەو ئاستەی کە هیچ شتێک نەماوە لەدەست بدرێ. پێم وایە کاتێک پشتت بە دیوارەوەیە، مەترسی خستنە سەر ژیانت بەهایەکی زۆر گەورەیە کە بە ناوی ئازادییەوە بیبەخشیت و خەڵکەکەی ئێرانیش ئامادەن ئەو کارە بکەن. لە لۆس ئەنجلس ئەکتەر و دەرهێنەر بەهرام زیرەکسەری دەڵێت ئەرکی هەموو ئێرانیەکانە کە ناڕەزایەتی دەرببڕن و خەبات بۆ ئازادی لە ئێران بکەن لە کاتێکدا خەڵقی ئەوێ ژیانی خۆیان دەخەنە مەترسیەوە بۆ خۆپیشاندان دژ فەرمانڕەواکانی تاران. ئێمە لێرەین بۆ پشتگیری کردن لە گەلەکەمان. ڕژێم هێرش دەکاتە سەر ژنان، هێرش دەکاتە سەر خەڵک. هەموو فارسەکان لێرە پێکەوە پشتیوانی لە خەڵکی وڵاتەکەم دەکەن. ڕێکخەرانی ناڕەزایەتییەکان و خۆپیشاندانەکان داوایان لە حکومەتەکانی جیهان کردووە بە هەڵپەساردنی پارێزبەندی دیبلۆماسی لەسەر هەموو باڵیۆزەکانی کۆماری ئیسلامی ئێران و نوێنەرانیان لە ڕێکخراوە نێودەوڵەتییەکان. شایان پاشا بۆ ڕاپۆرتی سڤیتلانا پریستنیسکا، دەنگی ئەمەریکا، واشنتن. ئەو ڕاپۆرتەی پێشووتر باسی لە تاراوگەنشینانی ئەوروپا و ئەمریکا دەکرد کە هاودەنگیان بۆ بۆ خۆپیشاندانی ئێران هەیە. هاوکات باس لەوە دەکەین کە لە ناو دەرەوەی هەم ئەمریکا و هەم وڵاتانی دیکەی جیهان خۆپیشاندانی ناڕەزایی بەردەوامە بۆ پشتیوانیکردنی هاوڵاتیان لە ناو ئێراندا. هاوکات یەحیا بەرزنجی ڕاپۆرتێکی شرۆڤەکاری ئامادە کردووە بۆ دەنگی ئەمریکا، فەرموون. خۆپیشاندانەکانی ئێران خەڵکی سیڤڵ و زۆربەی گیرفان خاڵی ئەوەی لە دەستیان دێ وا دەردەکەوێ تەنها وەستانەوەیە لە هەمبەر ڕژێمێک کوشتن و زیندانی کردن دەناسێ، ڕژێمێک لە هوتاف و چەپڵەڕێزان و دەسڕۆکە سووتان ئەترسێت. ئەم گوڕوتین و پێکەوەبوونی گەلانی ئێران بە کوێ دەگات؟ لە تاراوگەش بووەتە ئەرک بەسەر ئێرانیەکانەوە تا ببنە شوێنگرەوەی ئەو بێدەنگیەی دنیا کە هێشتا تای بەرژەوەندی سیاسی ئەو داخوازیە نابیستن کە ئێرانیەکان دەیڵێن. with us. Do not sign the nuclear deal. It gonna be. لەگەڵ ئێمەدا بە، پشتیوانمان بە، واژۆی ڕێککەوتنی ناوکی لەگەڵ ئێراندا مەکە. گڕ لە ماڵی خۆت بەردەدەیت و ڕژانی خوێنی ئێرانییەکان، ئەو شۆڕشەی داگیرساوە لە پێناو هەرچی شتدایە، ئازادی و ئاشتی و مافی ژن و مرۆڤ و ئاژەڵان و ژینگە. هەر ئیستا هەڵوێست وەربگرە. لە کۆنفرانسی واشنتن فۆرن پرێس سەنتەر، جۆن کێربی وتەبێژی ئەنجومەنی ئاسایشی نیشتیمانی ئەمریکا لە وەڵامی پرسیاری ڕۆژنامەوانان سەبارەت بە ئێران، ڕای فەرمی ئەمریکا دەخاتەڕوو. دەگەڕێتەوە بۆ خەڵکی ئێران بۆ دیاریکردنی داهاتوویان، بڕوامان بەوە هەیە. زۆر بە ڕوونی ڕامانگەیاندووە، تەنانەت سەرۆک لە نەتەوەیەکگرتووەکانەوە ڕایگەیاند کە پشتیوانی خۆپیشاندانێکی ئاشتیانە دەکەین، دژی هەر حکومەتێک دەوەستینەوە کە بیەوێت بە سەرکوتکردن و توندوتیژی خۆپیشاندان و ناڕەزایەتیەکان دابمرکێنێتەوە. پەیامەکەمان زۆر ڕوونە، بوەستە لە کوشتنی هاوڵاتیەکانت. ئێستا ئێمە زیاتر سنگمان خستۆتە سەر خۆپیشاندانەکان وەک لە هەر ڕێکەوتنێکی دیکە. مەرگی کچە کوردە سەقزییەکە ژینا ئەمینی، خەڵکی لە زوڵم و ستەمی ڕژێمی ئێران هێناوەتە سەر شەقامەکان، نەک لە نێوخۆی ئێران، لە خۆپیشاندانی ئێرانیەکانی تاراوگەش، لە کۆڕ و کۆبوونەوەکان و شیکردنەوەی بواری سیاسەتیش وای بۆ دەچن خۆپیشاندانەکان ڕووی لە شۆڕش بێت. پێم وەها نییە کە کەسێک بزانێت لە ئێران چی ڕوودەدات، بەڵام ڕاستە دەتوانین بڵێین شۆڕشێک بەرپا بووە، ئەگەر خۆپیشاندانەکان بەردەوام بن و هەموو چین و توێژەکانی کۆمەڵگە لە خەڵکی ئایینی و عەلمانی و بازرگان و خەڵکی تر بێنە پێشێ. دەنگی ناڕەزایەتی لە شەقامەکانی شارەکانی ئێران ڕۆژ تا ڕۆژ دلێرتر دەرەکەوێت، لە تاراوگەش دەخوازن دەنگی خەڵکی غەیرە ئێرانی و کاربەدەستان بجوڵێنن. یەحیا بەرزنجی، دەنگی ئەمریکا، واشنتن. پەریا خانمەکە جوانە باجەڕێ سنە لە کوردستانا ئیرانێ پشتی ku wê dersoka serê xwe havêtî ber bi Zagrosa navenda Partiya Komala ve diçe da ku çek hilgire û tevî hêzên pêşmergeyên komalê bibe lê dijî hikûmeta Îranê. Peyamêra Dengê Amerîka Sinûr Kerîm bi Peryaxan re axiftiye û ev raport amade kiriye. لە فڕێدانی ڕووسەرییەوە بۆ هەڵگرتنی چەک، ئەو کچەی پاش بەشداری کردنی خۆپیشاندانەکانی ئێران ڕێگەیەکی درێژ تەی دەکات و ڕوو دەکاتە چیاکان، لەوێ بەشداری هێزەکانی کۆمەڵەی زەحمەتکێشانی ئێران دەبێت و چەک دەکاتە شانی، لە سنەوە خۆی دەگەیەنێتە زڕگوێز. من ناوم پەریاس لە کوردسان ئێران و هاتگم وێرە لە ڕۆژهەلاتەوە. دیم واقعەن وەزیەت فرە خراوە، ئەم دی چۆن ڕژیمەکەی ئێران حکوومەتی چۆن خەریکە مەردم سەرکوب ئەکات. ئایسە من دوو هەفتە هاتگمە وێرە خۆ نزیک ئەدەقەل 20 30 ڕۆژێکی لێ نابووم. پێشمەرگەکان خەریکی خولی پەروەردەی سیاسی و سەربازین، ئەوان کە مەیدانی مەشق و ڕاهێنانە فکری و سەربازییەکانیان گۆڕیوە، دەڵێن بە پلانی نوێ لە ناو قەدپاڵی چیاکان بە چەندین گروپی جیاواز خەریکی خۆکۆکردنەوەن و ئامانجیانە مەیدانی خەباتیان بگوازنەوە بۆ ئێران و شارە کوردیەکان، لەوێوە درێژە بە کاری سیاسیی و سەربازیی خۆیان بدەن. هەوڵمان دا بە جۆرێکی تر ژیانمان بگۆڕین بە شێوەیەکی تر وەکو ئەو دەم نەماوین ئێستا ئیتر هێزی پێشمەرگەی کۆمەڵە بڵاوە نییە لە ئۆردوگاکانە تەدریب و کارمان گواستۆتەوە بۆ شاخەکانی کوردستان و بەرنامەمان هەیە لە داهاتووە لە داهاتوویەکی نزیکا ڕووبکەینەوە وڵاتی خۆمان. ئێمە دیارە داواکاریمان لە وڵاتانی دەرەوە و لە ڕێکخراوە نێونەتەوەییەکان ئەوەیە هاوپشتی خەڵکی ئێران بن. پەریا خوازیارە بگەڕێتەوە وڵاتەکەی خۆی و ئەمجارە بە ئازادی درێژە بە ژیانی بدات. ئەو دەڵێت با مەرگی ژینا و ژیناکان بوەستێت، بۆ ئەوەش ئامادەی قوربانیدانە تا گەشتن بە ئامانجەکانی خەڵکی ئێران. ئێمە ئارەزوومان ئەوەسە کە بچینە بۆ وەڵات خۆمان بۆ خاکەکەی خۆمان لێنا دەست بە کار کەین ئارەزوومان ئەوەسە کە کوردستانە خاستر واقعا گەورەتر. گشکی بەیەکۆ گشکمان متعهد بین و ئەمە واقعەن بووگەسە ئارزوی گشکمان لە کوردستان ئێرانە کە لەم ڕژیمە ئازاد بین بۆ خۆمان ئیالەتێکمان بێ کشوەرێکمان بێت جیا بە نەزەر من گشت کوردەکان هەمچین ئارزوویکیان هەس کە بو خۆیان سەرکەوتوو بن. پەریا و هاوڕێبازەکانی لەگەڵ شاخەکان ئاوێتەی یەکتری بوون، دەیانەوێت خوێنی ژیناکان بێ ئەنجام کۆتایی نەیەت و بە هیوان بۆ گەشتن بە ئازادی. سنوور کەریم، دەنگی ئەمەریکا، سلێمانی. بەرنامە هەفترەنگ بەرنامە هونەری یا بەشی کوردی لە دەنگی ئەمریکایی. ئەز لوقمان ئەحمەد هەر دو هەفتی جارەکێ وە دبم گەرەکێ ناو بەخچی چاند و هونەرا رەنگین. بمەرەنە. وەزیری سامانە سروشتیەکانی حکومەتی هەرێمی کوردستان بە دەنگی ئەمریکای ڕاگەیاند، وەزارەتەکەی گرێبەستێکی لەگەڵ دوو کۆمپانیایی هەرێمی کوردستان و کیگەیدا واژۆ کردووە بۆ هاوردەکردنی نەوتی سپی بە نرخی 184 هەزار دیناری عێراقی بۆ هەر بەرمیلێک. بەشێک لە ئەندامان و بەرپرسانی پەرلەمانی کوردستان گلەییان لە گرانبوونی نرخەکان کرد و دەڵێن ئەو گرێبەستە بە مەبەستی سوودگەیاندن بەو دوو کۆمپانیایە بووە کە بەپێی زانیارییەکان پەیوەندییان بە پارتی و پارتی دیموکراتی کوردستان و یەکێتییەوە هەیە، فەرموون لەگەڵ ڕاپۆرتێکی بنکۆڵکاری دەنگی ئەمریکا. دەستپێکی وەرزێکی نوێی سەرمایە و هاوڵاتیانی هەرێمی کوردستان گلەیی لە بەرزی نرخی سووتەمەنی دەکەن، بەڵام حکومەتی هەرێمی کوردستان دەڵێت ئاسانکاری بۆ هاوڵاتیان کردووە کاتێک مانگی ڕابردوو بڕیاریدا بڕی 70 ملیار دینار خەرج بکات بۆ کڕینی نەوتی سپی و دابەشکردنی بەسەر هاوڵاتیاندا بە شێوەیەکی هەرزانتر. وەزارەتی سامانە سروشتییەکان ڕایگەیاندووە، بڕی 284 هەزار دیناری خەرج کردووە بۆ کڕینی هەر بەرمیلێک نەوت، بەڵام بە زیاتر لە 100,000 دینار دەیفرۆشێتەوە بە هاوڵاتیان. لە لێدوانێکیدا بۆ دەنگی ئەمریکا، وەزیری سامانە سروشتییەکانی هەرێمی کوردستان ڕایگەیاند کە هاوردەکردنی نەوتەکە لە دەرەوە دەبێت لە ڕێگەی دوو کۆمپانیاوە. مە گەل دوو کۆمپانیا عەقدمان کردوە و مەرجە لازم لدەرەوە بینیت بجا لتورکیا بینیت لکوەیت بینیت لهەر جێگایەکی بخۆ بینیت بەڵام لداخلی نابیت بۆچی چونکی هەکە ئەو کەمیە کەمیەکی زۆرە لبازار بکەڕیت دێ نرخی بەرمیل سەر هاوڵاتیانی تر دێ بەرز بیت. کۆمپانیا تەقریبەن پێنج کۆمپانیا یانی کێبەرکی کردن یەک لوان کی گەیتە یەک ساوت کوردستانە ئەو هەردوو کۆمپانیانە لە هەمووان کەمتر. ژمارەیەک ئەندام پەرلەمان بۆ دەنگی ئەمریکا ڕایانگەیاند کە کۆمپانیای کیگەیت بەشێکە لە گروپی کۆمپانیاکانی ستێر گروپ کە نزیکە لە پارتی دیموکراتی کوردستان و ساوز کوردستان نزیکە لە یەکێتی نیشتیمانیی کوردستان. چەند سەرچاوەیەک کە نەیانویست ناویان ئاشکرا بکرێت ئەو زانیارییەیان بۆ دەنگی ئەمریکا پشتڕاست کردەوە. کۆی ئەم نەوتە سەرەتا درابوو بە کۆمپانیایەک ناوی کی گەیتە، ئەم کۆمپانیا ئەوەی کە ئێمە زانیومانە سەر بە گروپی کۆمپانیاکانی ستێرە، بەڵام دوای ئەوەی بەرپرسانی حکومەت و حزبی یەکێتی نیشتیمانی بەدەنگ هاتن، زۆنی سەوز درا بە کۆمپانیایەک و زۆنی زەرد درا بە کۆمپانیایەک. ژمارەیەک لە پەرلەمانتاران بانگەشەی ئەوە دەکەن کە حکومەتی هەرێم موڵکی گشتی بەکارهێناوە بۆ کڕینی نەوتەکە لە دوو کۆمپانیاکە بە نرخێکی گرانتر لە بازاڕ. ئەمە لە کاتێکدایە کە بەشێک لە بازرگانانی نەوت ئەوەیان بۆ دەنگی ئەمریکا پشتڕاستکردەوە، نرخی کڕینی نەوتەکە لەلایەن حکومەت بەرزترە لە نرخی بازاڕ. ئێمە لە ساحەی گازفرۆشان لێرە لێکانە یعنی سعری جملەی بە 245 و ئەوانەیە یعنی نەفتی باش ئەمەش پەنجای دەفرۆشینەوە مەسەر. لە نووسراوێکیدا بۆ وەزارەتی سامانە سروشتییەکانی حکومەتی هەرێمی کوردستان، سەرکۆ ئازاد گەڵاڵی، بڕیاردەری لیژنەی سامانە سروشتییەکان لە پەرلەمانی هەرێمی کوردستان لەسەر فراکسیۆنی یەکێتی نیشتیمانی کوردستان پرسیاری کردووە، ئایا هۆکار چییە وەزارەتی سامانە سروشتییەکان 200 لیتر نەوتی سپی بە زیاتر لە 34 هەزار دینار گرانتر کڕیوە، چی لە پشت ئەم گران کڕینەوە هەیە؟ لە چەند ڕۆژی ڕابردوودا چەندین هاوڵاتی ڕایانگەیاندووە کە بایکۆتی کڕینی نەوتەکە دەکەن بەهۆی بەرزی نرخەکەیەوە. هاوڵاتیان نەوتی سپی بە پێداویستییەکی گرنگی ڕۆژانە دادەنێن بەتایبەت لە وەرزی زستاندا. وەڵا بەخۆ نرخی نەفت لە بازاڕەکان ئەم گوێم لێ بۆ دەرێن 300 هەزارە. بەڵام دابەشکردنی نەفت حکومەتی عێراقی بە 3000 دابەشی دەکات. حکومەتی هەرێم ئەقا بە 3000 دینار وەکو حکومەتی عێراقی دابەشی بکا. شتێکی باشە. بەڵام وەزیری سامانە سروشتییەکان ڕایگەیاند کە جێگیرکردنی ئەم نرخە لە ئێستادا گونجاوترین چارەسەر بووە بۆ دابینکردنی نەوت بۆ هاوڵاتیان و ئەوان هیچ کەسێک ناچار ناکەن بە کڕینی. ئێمە خەلکێکیش بار ناکەن ئێلا وەربگرن ئەو نەوتە هەیە بۆوە ڤیجا ئەوی وەرگرت ئەتوانیت وەربگریت ئەتوانیت نەوەرگریژی ئێمە کەسێ هیچ بار ناکەن بێژنە وەڵای ئێلا تو ئەوە وەربگری. محەممەد شیاع سوودانی پاش ئەو هەموو ئاڵنگاریە سیاسی و ئابووریە بوو بە سەرۆک وەزیرانی دەستنیشانکراوی نوێی عێراق، ئایا چاوەڕوانی چی دەکرێت لەم کابینە نوێیەی سوودانی؟ دەتوانێت گرفتە ئابووری و سیاسیەکانی عێراق چارەسەر بکات؟ ئایا کورد لەم نەخشە سیاسیە نوێیەدا سەنگی خۆی و حوکمڕانیەکەی دەپارێزێت؟ بۆ ئەم مەبەستە هاوکارمان سنوور کەریممان لەگەڵدایە. سنوور ئەم کاتەت باش. ئەم کاتەتان باش ئاسۆ. زۆر سپاس. بە لەبەرچاوگرتنی گرژییەکانی ڕابردوو و ئێستای عێراق، ئایا کابینەی سوودانی سەردەکەوێت؟ بەڵێ ئاسۆ، ئەم کاتەتان باش. وەک دەزانرێت محەمەد شیاع سوودانی لە کاتێکدا کە حکوومەتی پێکهێناوە، عێراق لەو پەڕی دۆخی ئاڵۆزی و ململانێ و بەتایبەتی لەناو قەیرانێکی گەورەی سیاسی و قەیرانی نەبوونی متمانە بووە لە نێوان لایەنە سیاسییەکاندا. وەک دەزانین کە لە چەند مانگی ڕابردوو بە درێژایی دە مانگ حکوومەت و شەقامی عێراقی لە دۆخێکی ئاڵۆز و پڕ کێشمەکێشمدا بووە. هەموو لایەنەکان لە ململانێیەکی قووڵی سیاسیدا بوون، بەڵام دواجار بە زەخت و فشاری زۆری شەقام توانرا حکوومەت پێکبهێنرێ. بەڵام بە ڕای چاودێران لە ئێستادا پێیان وایە کە کابینەکەی محەمەد شیاع سوودانی، پێناچێت سەرکەوتوو بێت لە چارەسەرکردنی ئەو هەموو کێشە هەڵواسراوەی کە لە ئێستادا لە عێراقدا هەیە، بەتایبەتی وەکو ئاماژەم پێکرد سەرەکیترینیان نەبوونی یاخود قەیرانی متمانەیە لە نێوان لایەنە سیاسییەکاندا و بەشێک لە چاودێران ئاسۆ لە بیرمان بێ ئاماژە بەوە دەکەن کە کابینەکەی محەمەد شیاع سودانی بە شێوەیەک لە شێوەکان لە ژێر کاریگەری و هەژموونی وڵاتانی دەرەکیدایە بەتایبەتی ئێران. هەندێک لە چاودێرانی سیاسی دەڵێن گوایە کە محەمەد شیاع سودانی بەشێک لە ئەکتە سیاسییەکانی بە تەواوەتی لە ژێر هەژموونی ئێراندایە، بۆیە پێناچێ لایەنەکانی دەرەوەی ئێران و شەقامی عێراقی بە گشتی ئەم لایەندارییە، واتە ئەم لایەندارییەی کە محەمەد شیاع سودانی دەیکات، قبوڵی بکەن. لە بیرمان نەچێ بەشێکیش لە کێشەکان پەیوەستن بە حکومەتی هەرێمی کوردستان و لایەنە سیاسییە کوردستانییەکان، بە تایبەتی ئەو کێشانەی کە درێژکراوەی پرسی دەستوورن، وەکو پرسی پێشمەرگە، پرسی بودجە، کە چەندین ساڵە لە عێراقدا نەتوانراون چارەسەر بکرێن. بۆیە هەبوونی ئەو هەموو کێشە و قەیرانە لە ناو عێراقدا بۆ کابینەکەی محەمەد شیاع سودانی پێدەچێ زەختێکی زۆر گەورە بێ و پێناچێ بە تەواوەتی بتوانێ ئەم کێشانە بنەبڕ بکات. هەندێ لە چاودێران دەڵێن پێدەچێت لە ماوەی یەک ساڵدا کابینەکەی سودانی تەنیا بتوانێ یەک ساڵ ئیدامەی دۆخی سیاسی عێراق و ئاڵۆزییەکانی ناو عێراق بکات بەتایبەتی یەکێک لەوانەی کە زۆر ناڕازیە لە عێراقدا دەزانین سەدرە لە ئێستادا لەگەڵ ئەوەی کە بێدەنگە بەڵام پێناچێ ئەم پێدەنگ ئەم بێدەنگیە تاسەر بێت و لێبگەڕێ ئێران بەو شێوەی کە بیهەوێ لە ڕێی کارەکتەرە سیاسیەکانیەوە سیاسەتی خۆی هەژموونی خۆی لە عێراقدا بچەسپێنێ. بەڵێ بەڵێ سنوور ئەرکی لە پێشینەی محەممەد شیاع سوودانی بۆ پێکهێنانی حکومەت چییە؟ بەڵێ ئاسۆ، بەپێی زانیارییەکان لە ئێستادا زەخت کراوە لە پەرلەمانی عێراق بەوەی کە لە هەفتەی داهاتوودا دانیشتنە پەرلەمانییەکان زۆر چڕتر بکرێنەوە، واتە بە چڕی دانیشتنەکان دەست پێ بکەنەوە بۆی کە کۆمەڵێک یاسا لە عێراقدا پێشنیار کراوە بتوانن ئەو یاسایانە تێبپەڕێنن. بەپێی زانیارییەکانی ئێمە 81 پرۆژە یاسا لە رێگەی سەرۆکی فراکسیۆنەکانەوە پێشکەش بە سەرۆکی پەرلەمان کراوە، لەو 81 یاسایە تەنیا 20 و زیاتر لە 20 یاسا بە نزیکەیی 21 یاسا خوێندنەوەی یەکەمی بۆ کراوە، واتە زۆربە هەبوونی ئەو هەموو پرۆژە یاسایە کە لە عێراقدا پێشکەش کراوە ئەمە زەختێکی زۆر گەورە ئەبێ لەسەر پەرلەمان و کابینەکەی محەمەد شیاع سودانی بۆی کە بتوانن لە دانیشتنی چەند شێوەدا واتە خوێندنەوەیان بۆ بکەن و تێبپەڕێنن. یەکێک لەوانەی کە کارنامەی سەرەکی پەرلەمانە و کابینەکەی محەمەد شیاع سودانیش دەبێت بە جددی لەسەری بوەستێ تێپەڕاندنی پرسی بودجەیە و پرسی میزانیەیە لە عێراقدا واتە پرۆژەیاسای بودجە لە ئێستادا بەپێی زانیارییەکان عێراق خاوەنی یەدەگێکی گەورەی نەوتیە و یەدەگێکی گەورەی ئاڵتونە و بودجەیەکی زۆری هەیە لە ڕاستیدا بۆیە بەڵام لە هەمان کاتدا لە بواری جێبەجێکردن و تەشغیلیدا فەراغێکی گەورە هەیە واتە هیچ لە کام لە وەزارەتەکان لەگەڵ ئەوەی کە پێکهێنراون بەڵام ناتوانن هیچ هەنگاوێکی جدی لە عێراقا هەڵبێنن بۆی کە چاکسازی لە شەقامی عێراقی لە ڕووی اقتصادی لە ڕووی سیاسیەوە بکەن لەبەرئەوەی کە پرسی بودجە واتە پرۆژەیاسای بودجە. پەسەند نەکراوە. بۆیە یەکێک لەو فشارانەی کە لە ئێستادا لەسەر محەمەد شیاع سودانی و پەرلەمانی عێراقیش هەیە، تێپەڕاندنی کورسی بودجەیە کە پێدەچێت لە هەفتەی داهاتوودا بە چەند دانیشتنێک یاخود چەند جەلسەیەک ئەم پرسە یاخود ئەم یاسایە تێبپەڕێنرێ. بەڵێ باشە سنوور، ئایا هیچ ڕێککەوتنێک لە نێوان پارتی و یەکێتیدا لە ئارادایە سەبارەت بە ئایندەی پەیوەندییەکانیان؟ ئاسۆ، لە ئێستادا لەم دۆخەی ئێستادا پارتی و یەکێتی لە دۆخێکی ئاڵۆزی ململانێی سەختدان، واتە لە ململانێیەکی سەختی سیاسیدان لەسەر کۆمەڵێک پرس کە هەندێک لە پرسەکان گرێدراوی دۆخی بەغدادە، واتە هەندێک لە پرسەکانیش گرێدراوی دۆخی هەرێمی کوردستانە. لە هەردوو ناوەندەکەدا لە یەکێتی و پارتی لە ئێستادا لە قۆناغێکی پڕ ململانێ و کێشمەکێشمدان. لەگەڵ ئەوەی کە بەشێک لە ڕاگەیاندنەکان وا بڵاویان کردەوە گوایە پێدەچێت یەکێتی و پارتی لە ئایندەیەکی نزیکدا دانیشتنێکی نوێ بکەن و پێدەچێت ڕێکەوتن ببێت، بەڵام من پێش ئەوەی بێمە ناو بەرنامەکە لەگەڵ بەرپرسێکی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان قسەم کرد، ئەو ئاماژەی بەوە کرد لە ئێستادا هیچ ڕێکەوتنێک یاخود هیچ دانیشتنێک لەگەڵ پارتی دیموکراتی کوردستاندا نەکراوە، بۆیە لە ئێستادا بەشێک بە جۆرێک لە جۆرەکان ناڕازیشن لە یەکتر و ململانێکانیان زۆر قوڵە لە ئێستادا، بەڵام بە تایبەتی پارتی دیموکراتی کوردستان ئێستا کە مەشغوڵی کۆنگرەیە وەکو دەزانین و بۆیە پێ ناچێ بەم نزیکانە دانیشتن یاخود ئیتفاقێکی نوێی ستراتیژی لە نێوان یەکێتی و پارتیدا مۆر بکرێت یاخود ئیمزا بکرێت. بەڵێ سنوور زۆر سپاس هەر شاد بن. قەڵای ئانکەرە وەک شوێنەوارێکی دێرینی مێژوویی لە ناوەندی ئەو شارەدایە، بەڵام نازانرێت ئەو قەڵایە کەی دروستکراوە، هێندەی شارەزایان زانیارییان لەسەر هەیە دەڵێن لە پێش زایینەوە دروستکراوە. Enqere bi hin sembola tête pênasekirin. Ji vana yekî sereke Qela Enqerê ye. Ev qele çi demê hatiye damezrandin diyar nîne. Lê tê zanîn ku berî zayînê di sedsala duyemîn de hatiye avakirin. Îro ev qele di nav sînorên taxa Altindagê de li ser girekî mezin de ye. Ji aliyê Romî, Bîzansî, Selçûkî û Osmaniyan ve hatiye bikaranîn. Pir caran xirab bûye û di nû de hatiye temîrkirin. Ev qele ji erdê 110 metre bilind e. Di hundir de qeleke ye. Qeleka din jî di der de qela hundir hembêz dike. Her sal bi hezaran geştyarên navxweyî û biyanî serdana vê derê dikin. Yên ku tên vê derê hêlekê de xwe di nav dîrokeka kevnar de di hêla din de jî di nav jiyana taybet de hîs dikin. Tarihi bir kala. Burada çok şeyler yaşanmış. Ondan dolayı. Li vir ji her derê dîrok diherike. Gava em lê dinihêrin dibînin ku li vê derê gelek tişt hatine jiyandin. Cihê vê kelayê jî pir xweş e. Li Enqereyê wek çûkekê temaşe dikin. Şerê Yildirim Bayezît û Tîmûr Leng li vê derê pêk hatiye. Em dîroka bav û bapîrên xwe li vê derê dibînin. Qela hundir ji ziyaretvana re girtiye, lê qela der li ser devereka mezin hatiye damezrandin û Enqera berê dihewîne. Di nav vê derê de gelek xanî, kerwansaray û dikanên ku di dema Osmanî de hatine çêkirin cî digirin. Her cûre ziyaretvan têne vê derê. Her yek jî li gorî temen û bendewariya xwe hestekî taybet digirin. Ya çok anlatılmaz şimdi. Zêde nikarim diyar bikim lê dikarim bêjim ku bandora qelayê bi tevahî li ser min diyar e. Em digel hevalên xwe hatin, baş bû em hatine vê derê. Ji ber ku ev dîrok kevnar e, stresa li ser me jî girt. Li ser qela der 20 barû cî digirin. Ev bariyana demekê ji bo çavdêriyê bin jî lê îro ji bo lênêrîna geşteran tête bikaranîn. Gelek geşter gava vedikişin ser vê qelayê yekser dikevin bin bandora vê derê. Ji van yek jî Lîna Zagan ku li Afganistanê hatiye, ew hestê xwe wiha vedibêje. Afganistan'dan geldik. Em ji Afganistanê hatine. Îro ez û zilamê xwe me got em herin serdana Qela Enqerê bikin. Bi rastî ev der cihekî pir xweş e. Min li vê derê him xwe di nav dîrokê de û hem jî di nava veneyeke cîwan de dît. Ji ber vê jî ez kêfxweş im. Di nav Qela Enqerê de jiyana kevneşop jî tête jiyandin. Her avahiyên ku di nav vê qelê de cî digirin her yek bi tena serê xwe wek muzeyekê tête bikaranîn. Gava mirov li vê derê digere dibîne ku dikan û muze bûne yek beş. Eyûp Demîr, Dengê Amerîka, Enqere. Û ji Enqerê berev Celalabada Efxanistanê ku xebatkarên tenduristî hewl didin zarokan derzî bikin da ku ji vayrosa îflîca zarokan yan şelelê ne biparêzin û wê vayrosê ji holê helînin. Lê Îsmaîlê şeş salî ji ber nexweşiyê seqet bûye. Bavê wî dibêje ku ev nûçeyek wêranker e ji malbatê teva re. Dengê Amerîka berê xwe dide derdê vê malbatê. وێڕای ئەوەی ئیسماعیلی تەمەن شەش ساڵان ئەوەی یەک دەستی هەیە و بە زۆری ئیفلیجە، بەڵام یاری کرێکت لەگەڵ هاوڕێکانی دەکات، هەواڵی ئەوەی کە ڕەوشی ئیسماعیل ئەوەی بەهۆی ئیفلیجی منداڵانەوە چەند ساڵێک لەمەوبەر دووچاری بوو، قبوڵکردنی ئەو دۆخە لەلایەن خانەوادەکەیەوە کارێکی قورس بوو. د دې وجې نه چې د ده لاس او خپه معذور دي. بەهۆی ئەوەی دەست و لاقی لەکار کەوتووە، هەر بۆیە ناتوانێت لەگەڵ منداڵانی هاوتەمەنی خۆی یاری بکات، ئەمە بۆ ئێمە ماڵوێرانییە. بە دڵنیایەوە گەر کوڕێک یان کچێک دووچاری کێشەیەکی ئاوەها بێت، تەواوی خێزانەکەی نیگەرانی حاڵەتەکەی دەبن. باوکی ئیسماعیل کرێکارە و دەڵێت، خێزانەکەی ئەوپەڕی نیگەرانن لەو کاتەوەی پزیشکان ئاگاهییان دا کە ڕەنگە ڕەوشی ئیسماعیل خراپتر بێت. نەتەوەیەکگرتووەکان دەڵێت، نائارامی و جەنگ لە ئەفغانستان هۆکاری سەرەکی ئەوەن کە هێشتا ئەو یەکێکە لەو دوو وڵاتە واتە لەگەڵ پاکستان کە هێشتا ئیفلیجی منداڵ نیگەرانییەکی گەورەی پزیشکییە. لەو بارەیەوە باوکی ئیسماعیل هاوڕایە. داسې و چې امنیتي ستونزې ډېرې وې. شەڕ بەردەوامی هەبوو، ئێمە نەماندەتوانی لە شوێنی خۆمان بمێنینەوە و ئاوارە بووین، ئێمە لە شوێنێکەوە دەچووین بۆ شوێنێکی دیکە، هەر بۆیە نەماندەتوانی منداڵەکانمان بە ڤاکسین بکوتین. وتەبێژی یونیسێف سەید کەمال شاه بە دەنگی ئەمریکای گوت، لە دەمی کۆتاییهاتنی جەنگەکە لە ئەفغانستان، کارمەندانی بەرپرس لە کوتانی منداڵان دژ بە ئیفلیجی منداڵ دەستیان بە هەموو ناوچەکانی ئەفغانستاندا ڕاگەیشتووە و کارەکەی ئاسانتر کردووە بۆ لەناوبردنی تەواوی ڤایرۆسی ئیفلیجی منداڵان لەو وڵاتەدا. په افغانستان کې ډېر. لە ئەفغانستان پێشڕەوی لەم ناوچەیەدا بەدەستهێنراوە، هەڵمەتەکانی کوتان لە هەموو بەشەکانی ئەفغانستان بەڕێوەدەچێت، ئێمە ئێستا دەستمان بە ناوچە دوورەدەستەکاندا ڕادەگات، لەو شوێنانەی کە منداڵان لە ڕابردوودا نەکوترابوون. نەتەوەیەکگرتووەکان دەڵێت تەنها دوو حاڵەتی ئیفلیجی منداڵان هەبووە کە بە سروشتی لەمساڵدا ڕوویدابێت، ئەوەی بە ئیفلیجی کێوی دەناسرێت، بە بەراورد بە چوار حاڵەت لە ساڵی 2021 لە ئەفغانستان. ډاکټران یې زمونږ په ژوند کې. پزیشکان کوتان بە کارێکی پۆزەتیڤ دادەنێن، ئێمەش هەمان بۆچوونمان هەیە، شەریعەت ڕێگەی پێدەدات، لەبەرئەوەی دەبێت مرۆڤ بۆ ئەوەی تەندروست بێت دەبێت ڕێوشوێن بگرێتە بەر. سەبارەت بە ئیسماعیل کار لە کار ترازاوە و زۆر درەنگە، هەر بۆیە باوکی ئیسماعیل هانی هەموو کەسێک لە ناوچەکەیدا دەدات دڵنیابن منداڵەکانیان دەرمانی دژ بە ئەفلیجییان پێبدرێت، بۆ ئەبوبەکر عەلیزای، سمکۆ عەزیز، دەنگی ئەمریکا. بەرپرسی پۆلیسی کۆریای باشوور ڕۆژی سێشەممە دانی بەوەدا نا کە بەرپرسیارێتیەکی قورسی لە ئەستۆدایە بەهۆی ئەوەی کە نەیتوانیوە ڕێگری لە زیادبوونی قەرەباڵغی جەژنی هەڵەوین لە سیئۆل بکات و زیاتر لە 150 کەس بەو هۆیەوە گیانیان لەدەستدا. ئەفسەرەکان بە شێوەیەکی کاریگەر مامەڵەیان لەگەڵ پەیوەندییە فریاگوزارییەکاندا نەکردووە، ئاماژەی بەوەشکرد لە لێکۆڵینەوەیەکی سەرەتاییدا دەرکەوتووە کە زۆر پەیوەندی بەپەلە لەلایەن هاوڵاتیانەوە کراوە، بەرپرسەکان ئاگادارکراونەتەوە لە ئەگەری ڕوودانی کارەسات لە شەوی شەممەدا، بەڵام ئەو ئەفسەرانەی ئەو پەیوەندیانەیان پێگەیشتووە بە شێوەیەکی دروست وەڵامیان نەداوەتەوە، وتی، هەموو هەوڵێک دەدەین بۆ ئەوەی ڕووداوێکی دڵتەزێنی لەو شێوەیە دووبارە نەبێتەوە، حکومەت ڕووبەڕووی لێکۆڵینەوەی گشتی دەبێتەوە کە ئایا دەکرا ڕێگری لە زیادبوونی قەرەباڵغی بکردبایە، کێ دەبێتە بەرپرسیار و بەرپرسیارێتی لە ئەستۆ دەگرێت؟ و پشتی مرنا 135 کەسان di rûbarekî de ji encamê rûxana pirekê li rojavayê Hindistanê karbidestan îro sêşembûyê got, renge hêşta termên qurbaniyan mabin û ew li wana digerin. Piştî sê rojan leşkerê Hindistanê, hêzên deryayî û tîmên hawarçûnê li qurbaniyên wê rûdanê digerin. Ew yek ji xirabtirîn rûdanan bû di demê deh salan de li Hindistanê. Festîvala Dîwalî li ser pira serdemê kolonîzmê li ser rûbarê Meçûçû li Morbî dihat gêran û qerebalixa zêde li ser wê pirê bûbû sedemê rûxandina wê li sîhî cotmehê û hêşta em dibînin karmendên hawarçûnê li terman digerin bo dîtina qurbaniyên wê rûdanê. بەڵێ هەر شاد و بەختەوەر بن بەنیازی دیدار. هەتا بەرنامە سبەیا کورد کونەکشن خوداحافیز.